ئەم کاتتان باش بیسەرانی رادیۆ ڕوودا و بینەرانی سۆشال میدیای ڕوودا و لە بەرنامەیەکی نوێدا لەگەڵتان دەبم من کۆسار عوسمانم بەرنامەی پەرەپێدانی مرۆیی لەم بەرنامەیەدا جەخت لەسەر توانای فەرمانبەر و پێشخستنی توانای فەرمانبەرانی حکوومەتی هەرێمی کوردستان دەکەینەوە لە ئەڵلقی یەکەمی ئەم بەرنامەیە بێگومان گرنگە بیڵێم کە پرۆژەیەکی هەماهەنگی هەیە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و کۆریای باشوور ئەم پرۆژەیە پرۆژەی پەرەپێدانی مرۆییە کە لەلایەن حکوومەتەکانی سیئۆل و هەولێرەوە لە 2013ەوە ئەگەر هەڵە نەبوون بەردەوامە تا ئێستاش خولەکانی ڕاهێنان تێیدا بەردەوامن لە بەڕێوەبەرایەتی گشتی پەرەپێدانی مرۆیی لە وەزارەتی پلاندانان کە بە پشتگیریەکی زۆری کۆریای باشوور کە نزیکەی 6 میلیۆن دۆلاری تێدا خەرج کراوە و ئێستاش بەردەوامە دوو میوانم هەن هەریەک لە بەڕێزان چۆی کوانژین کۆنسولی گشتی کۆریای باشوور لە هەرێمی کوردستان هەروەها دکتۆر عەبدوڕەزاق محەممەد بەڕێوەبەری گشتی پەرەپێدانی مرۆیی لە وەزارەتی پلاندانان دەمەوێ سەرەتا لە بەڕێز چۆی کوانژین بپرسم کە بەڕێزیان لە هەرێمی کوردستانن سەرەتا بەخێر بێن بێگومان ماوەیەکی زۆرە لە هەرێمی کوردستانن ئەمە دووەم جارە کە وەکو سەر کۆنسوڵی گشتی ئەمجاریان جاری ڕابردوش لە کەمپی زەیتون ئێوە گەواهی دەری زۆر لە گۆڕانکاریەکان بوون بە تایبەتی کاتێککە کەمپی زەیتونتاندانا ڕۆڵتان هەبوو لە ئاشناکردنی هەردوو میلەت هەم کۆری لەگەڵ گەلی کورد لێرەدا گومان لەوەدانە زیاتر لە 20 ساڵ لە کۆریا وەکو بەرپرسی بەشی دیبلۆماسی گشتی کارتان کردووە لە هەمان بواریش لە ئەمریکا خوێندوتانە کەواتە ئەمە وا دەکات من زیاتر دەستکراوە بم لە پرسیارکردن سەبارەت بە هەماهەنگی نێوان کوردستان و کۆریای باشوور دەمەوێ لێرە پرسیار لە بەڕێستان بکەم بە تایبەتی دوایەوەی لەگەڵ وەزیری ئاوادانکردنەوە کۆبوونەوە وەزیری ئاوادانکردنەوەی حکوومەتی هەرێمی کوردستان باستان لەوە کرد کە هەرێمی کوردستان زمینەیەکی باشی پێشکەوتنی هەیە دەتوانێت پێش بکەوێت من لێرە دەمەوێت ڕێک ئەمە بپرسم ئایا هەرێمی کوردستان لە پەرەپێدانی مرۆییدا چۆن زمینەیەکی هەیە ئێستا بۆ پێشکەوتن لەسەرتا زۆر سوپاس بۆ میوانداری کردنم پێشەوەی وڵام پرسیارەکەت بدەمە دەمەوێ ئەزموونی کۆریا لە بەرپێشبردنی بواری مرۆیی لێرە بخەمە ڕوو کۆریەکان بێگرتو کاریان کرد بۆ ئەوەی لە دوای شەڕی کۆریا هەستانە سەر پێخۆیان و دەست بە بەرەوپێشچوونی ئابووری بکەن ئەو بەرەوپێشچوونی ئابووریش کە هەیە تەنها لە ڕێگە بەرەوپێشبردنی سەرچاوەی مرۆیی بوو ئەوە لە تەنانیاد لە ماوە یەک ساڵدا توانیمان کە وبەرهێنانی زۆر بکەین ئەگەر لە ماوە یەک ساڵدا دەتەوێت بژی پێویستە وبەرهێنان لە دانەوێتەدا بکەی ئەگەر دەتەوێت بۆ سەد ساڵ بژی پێویستە وبەرهێنان لە سەرچاوەی مرۆییدا بکەی ئەوە شتێکە کەیمە بڕۆمان پێ ئێمە دەبینی کە کوردستانیش توانای زۆری هەیە بۆ ئەوەی سەرچاوە مرۆکانی خۆیان بەرەو پێش بواتن و کاتێک کە سەردانی قوتابخانەکانم کرد لە سلێمانی بە من گوترا کە ژمارێکی زۆری قوتابی چاوەڕێی ئەوە دەکەن کە دەست بەکار بکەن ئەوەش باست ئەوە دەردەخات کە کەرتی پەروەردە دەتوانێتن ببێتە بناغەیەکی زۆر باش بۆ خۆشگوزەرانەی داهاتووی کوردستان بێگومان لێرە من دەمەوێت بچمە سەر ئەو پێشکەوتنەی کە بەڕێز سەرکۆنسوڵی کۆریا باسی لێوە کرد پرسیار دەکەم لە بەڕێوەبەری گشتی پەرەپێدانی مرۆیی کە ڕێک باسەکە لەسەرەوەیە بەڕێزان هەر لە سەرەتاوە لە پرۆسەی پەرەپێدانی مرۆیی لە ئەو هاوهەنجەی لە نێوان کۆریای باشوور و هەرێمی کوردستان دەستی پێکرد بەڕێزان لەگەڵ بوون وەکو بەڕێوەبەری گشتی پەرەپێدانی مرۆیی دانانی بەڕێوەبەرایەتیەکی وەکو بەڕێوەبەرایەتی گشتی پەرەپێدانی مرۆیی لە ناو وەزارەتی پلاندانان چۆن گەڵاڵە بوو ئەو بیرۆکەیە هەروەها ئێستا کە ئەنستیتوتەکە ئەنستیتوتی کوردستان بۆ کارگێڕی گشتی کە کیپای پێ دەڵێن لە ڕاهێنان بەردەوامە کە یەکێک لە کارەکانی ئێوەیە گرنگی چییە لە ئێستا بۆ حکوومەتی هەرێمی کوردستان
بنای خوای گەورە سواز بۆ رادیو رودا و سواز بۆ بەڕێز کنسولی گشتی بۆ ئامادە بوونی سواز بۆ جەنابی شت سەبارەت بە وەڵامی ئەو پرسیارە تەمان پرسیارێکی فراوانە و وەڵامی زۆر فراوان هەڵ دەگرێ بەڵێ بەس ئەگەر بمانەوێت بە شێوەیەکی مورەکەز و تۆزێک بە کورتی وەڵام دێینەوە دەبێ بڵێین کە پرۆسەی پەرەپێدانی مرۆیی لە هەر وڵاتێک کە نمونەی سەرکەوتوو وەک وڵاتی کۆریایە بەردی بناغی پێشکەوتن و گرنتی سەرکەوتنی هەر میلەت و هەر نەتەوەیەکە لە هەر بوارێک دابێ ئێمە وەکو هەرێمی کوردستان خۆشبەختانە سەرچاوەیەکی مرۆیی دەوڵەمەندمان هەیە وزاد لەناو حکومەتی هەرێمی کوردستان دام سەرچاوە مرۆییە ڕەنگی داوەتەوە ئەوەی کە وای کردووە کە حکومەتی هەرێمی کوردستان بە گرنگی بزانێت لە کابینەی شەشەوە کە بەڕێبەرایەتیەکی گشتی لە چوارچێوەی وەزارەتی پلاندانان بۆ ناوەدا بمەزێنێت بریتیە لە ڕادەی گرنگی پێدان و هەستکردن بە زەرورەتی پێشخستنی ئەو سەرچاو مرۆیی کە لە کەرتی گشتیدا هەیە هەر بۆیە هەوڵ دراوە لە کابینەیەک لە دواییەکەکان کە دواترینیان کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستانە بەڵێ لەلایەن سەرۆکی بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕزاد کاک مەسوور بارزانی و جێگرەکەی و بەڕێوەبەری وەزیری پلاندانان و هەموو ئەوانەی کە معنین بەم پرۆسەیە لە ژێر ڕۆشنای هێڵە گشتیەکان بابەتی پەرەپێدانی مرۆیی گرنگی و ئەهەمیەت و بایەخی خۆی هەیە و بەو ئومێدە دامەزراوە و کار دەکات کە بتوانێت لە ڕێگا جۆر بە جۆرەکانی پرۆسەی پەرەپێدان ئەم توانە مرۆییەی کە لە کەرتی گشتیدا هەیە پێش بخات بە جۆرێک کە بتوانێت ئەدای کاری حکومەت باشتر بکات و بتوانێت باشتر خزمەتی هاوڵاتی بکرێت لە هەموو ئەو سێکتەرانەی کە حکومەتی هەرێمی کوردستان خزمەتگوزاری تەقدیم دەکات کاتێک کە باسی پەرەپێدانی مرۆیی دەکرێت لە هەرێمی کوردستان ڕاستە لە کابینەی نوێمیش ئاماژەی پێدراوە وەکو بڕگەیەک وەکو ئەرچێک کەوتوتە سەرشانی ئێوە بەتایبەتی وەزارەتی پلاندانان بۆچی بەڵام کاتێک کە دەڵێن پەرەپێدانی مرۆیی زیاتر کۆریای باشوور دێتە پێشەوە یعنی پرسیارەکە بەم شێوە بکەم چییە ئەو هاوکاریە کۆریای باشوور بە حکومەتی هەرێمی کوردستانی دەدات ئێستا من طبعا لە غیابی بەڕێزی شیان و بە شێوەیەکی بەردەوام ئەوە تەسەور دەکەم نەهج و بیرکردنەوەی حکومەتی شاکە ئێمە دۆستایەتی و هەماهەنگی و هاوکاری وڵاتی کۆریای باشوور هەر لە دوای پرۆسەی ئازادی عێراق لە 2023 زۆر بەرز دەنرخێنین و هەموو کات لە بیرمانەکە ئەو هاوکاریە لۆجستیانەی کە تەقدیمیان دەکرد وەکو ئەو پاس و مینی پاسانەی کە تەقدیمیان دەکرد و لەسەریان نووسی بوو ئێمە دۆستی ئێوەین هاوکاری ئەوان لە ڕێگەی یەکەی زەیتوونەوە بۆ ئێمە لەو کاتەوە دەستی پێکردووە و ئێمە وەکو نەتەوە زۆر جار لە سەردانەکانمان بۆ ئەوێ یان کاتێککە لەگەڵیاندا قسە دەکەین باز لە نزیکی مێژووی ناخۆشی و ناڕەحەتیەکانی ئەم دوو میلەتە دەکەین کە چۆن لەژێر فشار و لەژێر زەختی جۆراوجۆردا بووین و هەر بۆیەشە ئێمە نمونەی کۆریا لە دنیای ئەمڕۆدا چ لە ڕووی تەکنۆلۆژیەوە چ لە ڕووی مرۆییەوە نمونەیەکە کە نەکە ئێمە وەکو هەرێمی کوردستان بەڵکو زۆربەی وڵاتانی دنیا وڵاتە پێشکەوتوەکانی دنیاش سەیری دەکەن و بە بەرز دەینرخێنن من نامەوێت بچمە ناو تەفاسیلی ئەمە بەڵام ئەگەر بە کورتیەک بێو کاتێک کە کۆریا لە ساڵانی 63 کاتێک کە سەرکردەکانیان ڕوویان لە وڵاتانی دنیا دەکرد بۆی هاوکاریان بکرێت بەڵام ئەو هاوکاریان بەو شێوازە پێنە دەگەیشت کە تەوەقوعیان دەکرد بۆیە پشتیان بە خۆیان بەست پشتیان بە سەرچاوە مرۆییەکانی خۆیان بەست ئەوە وای کرد کە بە پشتبەستن بە سەرچاوە مرۆییەکانیان ئەم نمونەیان لێ دروست بێ کە ئێمە وەکو هەرێمی کوردستان زۆر بە شانازیەوە لەگەڵیاندا پرۆژەیەکی هاوبەشمان هەیە کە ماستەر پلانەکەی تا ساڵی 2030 و لێرەوە سپاسی حکومەتی کۆریا پەرلەمانی کۆریا گەلی کۆریا دەکەین کە هیچ کات درێخیان نەکردووە لە هاوکاری کردنی
ئێمەش وەکو یەکێک لە میلەتانەی یەکێک لەو نەتەوانەی کە ڕوویان لێکردوون و داوای هاوکاریان لێکردوون. بۆیە ئەو مەشروع و ئەو پرۆژانەی کە لە بوار لە جۆر بەجۆرەکاندا لە هەرێمی کوردستان لە بواری ژێرخانی ئابووری لە قوتابخانە و مەکتەب و پرۆژەی ئاو و خەستەخانە و ئەمانە کە تەقدیمیان کردووە، ئەمانە هەموو بەرز دەنرخێنین. بەڵام من وەکو خۆم بە حکمی ئیشەکەم لە هەمووی گرنگتر پێم وایە ڕێز و تەقدیری خۆم پێویستە لێرە تەقدیمیان بکەم بەوەی کە ئەو ئیشەی کە کردیان لە بواری پەرەپێدانی مرۆیی بەرزترینیانە، چونکە جگە لە ئامادەکردنی بینایەک ئەمان هاوکاری ئێمەیان کردووە بە ئامادەکردنی عەقڵێک بۆ ئیدارەدانی ئەم بینانەی کە یان ئەو باڵەخانانەی کە لە کوردستاندا لە بواری جۆر بەجۆردا خزمەتگوزاری تەقدیمی هاوڵاتی دەکەن. بەڕێز دکتۆر عەبدوڕەزاق دەڵێ بەرزترین ئەو پرۆژانەی کە کۆریای باشوور کردی پەرەپێدانی مرۆییە. من لێرەوە دەمەوێت ئەوە بپرسم، تەبعەن باسی جەنابتان وەکو کۆنسوڵی کۆریا دەشتوانم بڵێم وەکو حکوومەتی کۆریای باشوور، چونکە کۆریای باشوور هەر وەکو بەڕێز دکتۆر باسی کرد وێنەیەکی زۆر جوانی نیشاندا لە هەرێمی کوردستان بە تایبەتی دروشمی ئێمە دۆستی ئێوەین، بێگومانەوە بە کردەییش تا ڕادەیەکی باش سەلمێنرا. ئێوە دەتانەوێت چۆن هاوکاری و پاڵپشتی کیپا بکەن لە زیاتر بەرەو پێشبردنی فەرمانبەران بۆ بەرزکردنەوەی زیاتری توانای فەرمانبەرانی حکوومەتی هەرێمی کوردستان؟ حکوومەتی کۆریای باشوور پاڵپشتی حکوومەتی هەرێمی کوردستانی کردووە، ئەویش بە سێ ڕێگە بۆ ئەوەی گەشە بەتوانە مرۆیەکانی خۆی بدات. دەمەوێت یەک بە یەکشیان بکەمەوە و لەگەڵ دابینکردنی ئۆتۆمبیلێک بەراوردیان بکەم. ڕێگە یەکەمیان دامەزراندنی کیپا بوو. وەک خۆتان دەزانن ناوی کیپا کورتکراوەی پەیمانگەی کوردستانە بۆ کارگێڕی گشتی، کە بریتیە لە ناوەندێکی مەشقوڕاهێنان بۆ بەرپرسان و فەرمانبەرانی هەرێمی کوردستان بۆ ئەوەی لەسەر دابینکردنی خزمەتگوزاری بۆ خەڵک مەشقوڕاهێنان وەربگرن و بزانن کە چۆن تەکنەلۆژیای نوێ بەکاردەهێنن، هەروەها بۆ ئەوەی فێری بەهرەکانی دیکە ببن و بتوانن لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستان توانەکانیان باش بکەن و بەرز بکەنەوە. هەروەها کۆریای باکوور و حکوومەتی کۆریای هەروەها ئەبوورن حکوومەتی کۆریای باشوور لە ساڵی 2013ەوە تا ساڵی 2019 کاری لەسەر دروستکردنی کیپا واتە پەیمانگەی کوردستان بۆ کارگێری گشتی کرد، واتە بۆ ماوەی 6 ساڵ. ئێمە زیاتر لە 6 میلیۆن دۆلارمان بۆ دامەزراندنی کیپا تەرخان کرد. ڕێگەی دووەمیش وەکو خۆتان دەزانن بۆ ئەوەی کە کیپا بتوانێت کارەکانی خێرا ئەنجام بدات، حکوومەتی کۆریای باشوور بەرنامەیەکی دیکەی ڕێکخست بەڕاستی بۆ بەگەرخستن و باشکردنی کواڵیتی کارەکانی کیپا بۆ ئەوەی یەک ساڵ بۆ ماوەی یەک ساڵ ئەوەش لەسەر ئەرکی بودجەی کۆریای باشوور بوو. ئەوە زۆر گرنگە، چونکە ئەگەر تۆ ئۆتۆمبیلێکت هەبێ و هیچ شۆفێرێکت نەبێت و نەزانێت کۆنترۆلی بکات و لێی بخڕێت، ئەوە ئەو ئۆتۆمبیلە بێسوود دەبێت. بۆیە ئەو بەرنامەی بە گەرخستن و باشترکردنە زۆر زۆر گرنگ بوو بۆ کاری دەستپێکی کیپا. هەروەها حکوومەتی کۆریای باشوور خزمەتگوزاری ڕاوێژپێدانی دابین کرد بۆ کیپا بۆ ئەوەی بتوانێت ڕەشنووسی ماستەر پلانی خۆی بۆ ساڵی 2013 دابڕێژێت بۆ ئەوەی ڕوانگە و ئامانجەکانی خۆی بۆ ئایندە دیاری بکات. بۆیە لە ڕێگەی ئەم جۆرە چالاکیانەوە حکوومەتی کۆریای باشوور زۆر لە نزیکەوە لەگەڵ حکوومەتی هاوەهەنجیە. بێگومان ئێستا بەردەوامە لە ڕێگەی خولەکانی ئەنستیتوی کیپا کە بەشێکە لە بەڕێوەبەرایەتی گشتی بەڕێستان. جا لێرە خاڵێکی دیکە هەیە، هەوڵێک هەیە لە پەرلەمانەوە، ئەو هەوڵە گەیشت بەکوێ من نازانم، بەڵام هەوڵێکەیەکە ڕاهێنان بکرێتە مەرج لەسەر فەرمانبەران، ئەو فەرمانبەرانەی کە بەرزکردنەوەیان بۆ دەکرێت ئەوەندە کاژێرە خولیان هەبێ دواتر بەرز بکرێنەوە. لێرەدا ئەگەر شتێکی وا بکرێ کە ئەگەرێکی باشە، ئێوە بەم بینایی ئێستا کە هەتانە، بەم توانایی ئێستا کە هەتانە، ئایا دەتوانن ئەو ئەرکە قورسە وەربگرن پێم وابێ تاکە ئەنستیتوی تایبەت بەڕاهێنانن لە حکوومەتی هەرێمی کوردستان؟ ئایا دەتوانن خول بە هەموو فەرمانبەرانی حکوومەتی هەرێمی کوردستان لە هەموو پارێزگاکان بڵێنەوە، یان پلانێک هەیە بۆ گەورەترکردن و فراوانترکردنی پرۆژەکە و بە تایبەتی بیناکاشتان؟
پێنجی وەڵامی پرسیاری جەنابت بدەمەوە کاک ئۆستاد. زۆر بە گرنگی دەبینم لەوەی کە سوپاسێکی زۆر تایبەتی کۆیکا بکەم، چونکە ئێمە قەرزداری کۆیکاین بە تایبەت لە ئێرەوە. من نازانم ئێستا بەڕێز هان لەکوێیە، لەکوێی کۆریا یان چی ئەرکێکی هەیە، بەڵام مستەر هان یەکێک بوو لەو کەسانەی کە ئەو کاتە بەرپرسی کۆیکا بوو قەرزداری ئەویشین، قەرزداری دڵسۆزی ئەویشین، چونکە لەو کاتدا کاتێککە لەگەڵ ئێمە ئیشی دەکرد، ئێمە زۆرجار وامان دەزانی کە کارمەندێک و ستافێکی حکومەتی هەرێمی کوردستانە و سوپاسی یەک بەیەکی ئەو بەرپرسانەی کۆیکا دەکەین، چ لە ئیدارە چ لە لانی تەکنیکی کە ڕۆلی سەرەکییان هەبوو. سوپاس بۆ ئەو مؤسساتانەی کە ئەو کاتە لەگەڵ ئێمەدا بوون، بۆ بەڕێز پرۆفیسۆر پارکە لە KDS بوو ئەو کاتە. من نازانم ئێستا لەکوێیە، بەس هەماهەنگیمان هەیە وەکو مؤسسە. سوپاس بۆ ئەو مؤسسانەی کە وەکو لۆگۆدی کۆتی کە کۆنگ کۆنگ یونیڤەرسیتی کە لە سیئۆل بوون، ئەمانە هەموو ڕۆڵی کاریگەریان هەبوو بۆ سەرخستنی ئەو مەشروعی کە وەکو بەڕێزیان باسی کرد تا 2030 بەردەوامە. ئێمە بەڕاستی لەناو ئەو ماستەر پلانەی کە هەیە کە تێیدا 20 ڕاهێنەر ئامادەکرا و دە کەس وەکو HR ئامادەکرا بۆ ئەوی بتوانین پرۆسی ڕاهێنان بەردەوامی پێبدەین لە حکومەتی هەرێمی کوردستاندا. چۆن ئامادەکرا؟ ئامادەکردنەکەی ئەوە بوو کە ئێمە لەناو ئەو مەشروعەدا بۆ ماوەی 3 مانگ ناردمانن بۆ کۆریا بە شێوەیەکی چڕووپڕ لەلایەن ئەو مؤسسات و ئەو دامەزراوانی کە بۆ جنابت باسم کرد، ڕاهێنانیان پێکرا بۆی ئامادە بکرێن وەکو ڕاهێنەری نێودەوڵەتی، و بە هەمان شێوەش مادەیەک ئامادە بکەن کە ئەو مادانە 20 مادەی سەرەکین کە هەر مؤسسەیەک بە پێی ستانداردی کۆری، هەر مؤسسەیەک، هەر وڵاتێک، هەر لایەنێک، حکومەتێک بیەوێ پێش بکەوێ لە ڕووی سەرچاوە مرۆییەکانەوە، پێویستە ئەم 20 مادە سەرەکیە پێڕێوی و پراکتیزە بکا بۆی بتوانێت پێش بکەوێ. ئەوان ئەو 20 مادەیان وەکو مانوەڵ حاضر کردووە کە بە هاوکاری لەگەڵ کۆنگ کۆنگ یونیڤەرسیتی کە وەکو ماستەرێک لە ماوەی 6 مانگدا نووسراوەتەوە، ئێستا مادەی خولی ڕاهێنانن لەلای ئێمە. ئەمان لە ماوەی 3 مانگدا کە نێردران بۆ ئەوێ بڕوانامەیەکی نێودەوڵەتیان لە بواری ڕاهێناندا پێشکەش کراوە کە ئێمە لە کاتی هەڵبژاردنی ئەو ڕاهێنەرانە تەرکیزمان کردووە سەر ئەوەی کە لە هەر هەموو پارێزگاکانی حکومەتی هەرێمی کوردستان، لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان و زۆربەی وەزارەتەکانی سەر بە حکومەتی هەرێمی کوردستان ڕاهێنەر هەبێت، کە ئێستا هەماهەنگی لەگەڵ ئێمەدا پرۆسی ڕاهێنان درێژە پێدەدەین و بەردەوامی پێدەدەین. سەبارەت بە پرسیارەکەی جەنابیشت کە ئایا ئێمە دەتوانین تەختەی ئەو هەموو پێداویستیە بکەین، چونکە لەناو مەشروعەکەدا بەفعلی جزئێک یان بەشێکی تێدایە کە تایبەتە بە نووسینەوەی ستراتیجیەتی ڕاهێنان لە حکومەتی هەرێمی کوردستاندا، و هەروای یاسا و ڕەشنووسی یاسای تایبەت بە ڕاهێنانمان نووسیوەتەوە کە ماوەتەوە سەر ئەوەی کە حکوومەت لە سەرۆکاتی ئەنجومەنی وەزیران بنێردێت بۆ پەرلەمان و مسادقی پەرلەمانی لەسەر وەربیری کە تێیدا بەشێک یان فەقەرەیەک لەم فەقەرەکانی ئەو بابەتی لە خۆ دەگرێت کە پێویستە فەرمانبەر ڕاهێنانی ساڵانەی هەبێت، هەروەک چۆن لە کۆریا هەر فەرمانبەرێک پێویستی بۆ هەیە 100 سەعات ساڵانە ڕاهێنان وەربگرێ بۆی بتوانێت سوودمەند بێت لە پرۆسەی تەرکیە و سەرخستن و مکودەڵێ بەرزبوونەوەی پلەکەی. بە هەمان شێوە لە هەرێمی کوردستان هەوڵ دەین کە لە ئایندەدا ئەمە جێ بکەینەوە لە زمنی ئەو یاسای کە یاسای باری شارستانی و یاسای خدمەی مەدەنی عێراقی کە پراکتیزە دەکرێت لە سەرجەم دامەزراوەکان. ئێمە بۆ ئەوەی کە بتوانین تەختەی ئەم بابەتە بکەین پێشتریش لەلایەن دۆستانمان و لە چوارچێوەی ئەو مەشروعەدا پرۆسی ئامادەکردنی زەوی و پرۆسی دیزاین و ڕیدیزاینیش لەلایەن کۆرەکانەوە ئامادەیە، کە ئێمە بەڕاستی ئەم پرۆسەیە دەبوایە لە ساڵی 2014 و 2015 تەطبیق و جێبەجێ بکەین، بەڵام بەداخەوە ئەو کاتە بۆ هۆی توشبوونی هەرێمی کوردستان بە کۆمەڵە قەیرانی وەکو هاتنی داعش و برینی بودجە لەلایەن بەغدا و کەمبوونەوەی نرخی نەوت لە بازارەکان و هاتنی ئاوارەیەکی زۆر، بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان نەمانتوانی ئەم پرۆژێ جێبەجێ کرێین. بەڵام ئێستا خەریکی دووبارە کار لەسەر ئەو بابەتە دەکەین. ئەو باڵەخانەیە کە بە پێی ستانداردێکی نێودەوڵەتی لەلایەن کۆریەکان و ڕێدیجانی بۆ کراوە دەیکەینە باڵەخانەیە کە بتوانین
سودمند زورترین کارمندان حکومت سودمند ببن لم پروسی که پروسی راهنان و ترینینگ و بتوانین لماوی چی کم بتیچونی چی کم باشترین کوالیتی و باشترین او ماده اساسیان و رئیسیان بلینه و با کارمندان حکومتی هریمی کردستان که پیویستیان پیویتی و ترکیزیش من سر او پارزگانه ده بی که تازه دادم از جن و که اداره سوران، حلبجا، گرمیان، زاخو او شنانی اگر او پروژه یک کرا او دیزاین توابو او دتوانن خدمت گزاری و تا خلکان راهنان بدن با همو پارزگاکانی هریمی کردستان بله او توانایتان ده بی او کرده بله برز چوی دمه بپرسم دکتور باسی او بیس راهنه رو او ده ایچ آره کرد که اول رابردو ده پیشوازی تان لیه کردن لکوریای باشور آیا ام هنگاوه یک جار بو که بیس راهنه رو ده ستافی ایچ آر دی روش نولاتی کوریای باشور رو خویان افدیت کرده و لزانست و زانیاری کانو گرانه و آیا اما یک جار ده بی یعن بردوامی ده بی چون که زانست و زانیاریش خوی سالانه افدیت ده بی تو وکو من پیشتریش باسم کرد پال پشتی کوریای باشور با کیپا بردوامه دتوانین بلین هاردویر و سوفتویر اکه بباشی دام از رین راونو استاکاتی اویا که بباشترین شیوه سود لم دام از راو و آمراز و کلوپلانه ور بگیرین بو اوی گشه پیدانی سرچاوه مرو یکان لحریمی کردستان باشتر بکرید بو اوی او کارا بکرید حکومتی کوریای باشور نزیکی زیادتر لچل برپرسی پلا بالای حریمی کردستانی بانکش کر بو کوریا بو اوی سود لزانست و زانیاری و تکنولوژی کوری ببینو بتوانن دیره لکردستان خواستی خلق به ندی و خویان لگل جنگی گرش سندوی جیهان بگنجینن دستکوتی که گوره لرگی او بانکشت کردن و برنامه و به دست هات لباره پرسیاره کشید دتوانم بلایم که برنامه حکومت که من با پالپشتی کردن لکیپا بردام ده بیت بجورک لجورکان اوش لپیناو برو پیش بردنی زیادتری توانم رو یکانو دروست کردنی توانای نوی حکومتی هرمی کردستان و کوریای باشور بردوام لوها او هوا هنجی که هيا هر وکو برزشتان باستان کرد تا 2030 بردوامه که واتا هیچ پسرانک لیره جی باس نیه ده تانوی لگل کوریای باشور بگنه چوه یعنی ده تانوی یعنی او هاو کاری که کوریای باشور لرگه کیپا و به حکمت یرمی کردستانی داد به تایبتی ده هاتو ده تانوی بگن بچوه طبعا اما اكو حكومه يريم كردستان وكو بيشتد با جناب اشتم گوت پيمايكا زربي بيسرانش گواهي او راستي ددن كه ولاتي كوريا باشور هاوكاريكاني بو حريم كردستان زور فراوانه و او دوستاتي كه امالگل كوريا باشور دسمان پيكردوا بابت اگنیه تنها پیوست به با یک لاین و یک سکتر تناند ایما اگر تیبینی بکن لحندگ در فیستیوالی هنریش که کدال کاری هاو باشمان هبوا بای ایما تیکلاوی کلتوریش یشک لستراتیجکان حکومتی هریمی کردستان نگل ولاتی کوریا و گلی کوریا بو اوی لآینده دا آشنایی یک تری بین هر بایا مکو چون برازیشانی چکه لشاعره باشکانی کوریا که با کردیش جاری وایا شده نوسی تو با ایمه پی آشنایده که واتا تیکلاوی که تیکلاوی چی تنها حکومی مجرد نیه تیکلاوی کیو و همه هنجی کردنی چی کلتوری زیادتر او بدر لوی که سالانه حکومتی هریمی کردستان به پی سکترکان به همه هنجی لگل کویکا و لگل وزارتی پلاندانان به پی سکترکان و پیداویستیکان و امکانیتی که ولاتی کوریا دی خاطر بردست
پروژه و مشاره ای جورا جوریان هیا لبواری جرخانی آبوری و به همان شوش جگه لو او مشروعی که لگل ایمه انده هیا و کوکیپا اوان بشوی بردوام نبواری کپاسیتی بلدینگ یارمتی ایمه دادن بونمونه هلا ایستا که من نگل زناب دا اقصده کم چندین زماله هم بو ایمناردو سکولرشیپی هم بو ایمناردو که تیدا سودمند بن کارمندان حکومتی هریم کورسان به پی او اختصاصی که اوان داوان کردو بشوی چی بردوامیش خولی جور او جور به پی سکترکان بو ایما پیشکش دکن و ایما سودمند دبین اوی که ولامی پرسیار جناب که ده تانه بگینه چوه من پیشتر لگل جناب باسم کرد که ولاتی کوریا نمونه چی هر پیشکوتوی تکنولوژیا کلتور و نمونه چی هر جوانی او ملتانه که نکرد کودله کشوری آسیا بلکه همو دنیا شنازیان پیدا که و برز و تقدیر و سیریان دکد بای ایما اگر پرسیاره کد بجوری چی دی که بکی بلی آیا ده تانوید و کو کوریا تان لبه ایما دلین خوزگا بتوانین هری چیلو بوارانه ده همه هنجی من لگل کوریا ده تا او آسته بید بتوانین و کو ملتی که و کو کوریا پیش بکوین و بتوانین خدمت گزاری کانی خومن پیشکشی ملتانی دی که این ناو چکش بکین چلا چوارچوی عراق دا بید چلا چوارچوی ملاتانی دراوسه دا بید چکا اما او کاری که استا کوریا انجامی داد و استراتیجیت حکمتی حریمی کردستان که لرگی وزارتی پلاندانان و لرگی او بربراتی گشتیانی که هماهنگ لگل کویکا و لگل ولاتی کوریا به شیوی بردوام ابدیتی زنیاری و گارینوی زنیاری هی لنوان ایمه و که حکمتی علیمی کردستان ولاتی کوریا بوی به پی پیداویستیکان و پی امکانیاتی اوان سالانه پیداویستی و مشروعکانی خویان پیداویستیکانی خویان تقدیم بکن اوانیش پروژکانی خویان تقدیمی ایمه بکن و بتوانین او همه هنجه امید دکین بردوام بید تا اوکاتی که خواست و اراده للای هر دکمان بردوام دو بید کمیش پیموای او بابتی که ابدیه باسی او تان کر که وکو کوریای باشور تان لیبه خوزگه او خونه چی گوره یه بلام اوی که استا او منویلانه که باستان کرد للاین یعنی با یارمتی پسپارانی کوری نسراو نتو او استا ایشان لسرده کره لیره دا فرمانبرانی حکومت تنیا سود لخولکانی ایوه دبینن ترکیستان زیادر لسر فرمانبرانی همیشه یا گریبست جگه لوش آیا پلانه چی واتان هیه که او بازنه ای حکومت ببرن برونه دره ولگل کرتی تایبتیش کار بکن که او زیادر پیموایا کاری گری دبه لسر همو ولات همو بیکو کفر بکات براستی من او پرسیارم زور پی خوشه چون که زور خودال زیرکانه و پروفیشنالانه او پرسیارت کرد یعنی نده بوای ام مقابله بکنو ام بابتا نپرسی یعنی باز نکری اوی که گرینگا اما بیزانین اوی که انستوی کرسام و کاریری گشتی کیپا راست لیستا در سر آستی حکومت و کرتی گشتی خدمت گزارکانی پیشکشی فرمانبران و کارمندان حکومتی حریمی کردستان دکات بلام او به معنی او نیه که خواست و اراده
حکومتی هرمی کوردستان تنها لو چوارچوی یعنی لو سنور داده وستید سبالت با اوی که آیا فرمانبرانی گریبست یعنی فرمانبرانی همیشه طبعا اگر لروی یاسایش و سیدی بکین فرمانبرانی همیشهیش مافی اویان هست سودمند ببنده همو او خزمت گزاریانی که پیشکشی فرمانبران دکرید طبعا با لو چوارچوی که یاسای بار شهرستانی دیاری یاسای خدمه مدنی عراقی دیاری کردوا بایا هیچ جیواز یک نینه نوا فرمانبرانی گریه بست و فرمانبرانی به پی پیداویستی او وزارتا بو او کسا اگر پیویستی به کسی که بی که پیویست بید بجداری خولکان بکا و دواتر پراکتیزی معلومات کانی خوی بکا لسر آستی برای و برایت یکی یعنی سر آستی وزارتا که زور آسایی بجداری بکد و اوی که زور جگه بایخی منه که لپس او بشی پرسیاره کد که آیا کرتی گشت که تنها اکتفا دکن بکرتی گشتی یعنی در چه دستنه خزمت گزاری کن کرتی تیابتیش دگری توا زناب تان دزن که لهمو دنیا ده پیشکوتینی ولات یعنی باشتر و ابلن گرنتی و دلنیایی او کاته ده بیکاته که کرتی گشتی لگل کرتی تیابت بیک و هاو کارن بیک و همه هنگن لپیش خستنی ولاد. بوی به پی او ماستر پلانی که اما نوسیمانه لگل کوریا اما لعینده دا کرتی تایبتیش تیکلاوی او چالاکیانه من دکین که اما انجامی دادین و خلکان من اوانیش دگریته و همه هنگکان من اوانیش دگریته و لسرجم سیکتر کن طبعا به پی پیداویستی کن و به پی زمن اوی که زور گرینگه لیره دا اویا خواستی ایما اویا که بتوانین دمجه که لگدان اگ بکین نوان کرتی تایبت و لگل کرتی گشتی با اوی بتوانین هر دوکمن به هاوکاری و همه هنجی هر دولامن او پروسی که پیده و تید پروسی پرپیدانی توانم روی کن که ایش شکل رگه کنی بریتیه لراهنان پراکتیزه بکین و جبه جبه بکین و حول بده این که بجور سیاست و استراتیجه که آراسته بکین که دجوسته و دجبه یک نبن او خواست و او پروگرامی ایمه و که حکمتی حریمی کردستان که لعینده ده پشت بخوای گوره جبه جیده کین او استافه استاهه تا چند آماده کاری اویتی دا هیا لیستا اگر که باسی او من کرد لگل کرتی تایبت کار بکری تا چند آماده کاری اویتی دا هیا که هاواهنجی بکار لگل نوک همو پیاریستی کان پر بکاتو هاواهنجی بکار لگل کرتی تایبت جگلوش درگاتان تا چند والای لگل ریخ راوکانی دیکا که لبواری پر پیدانی مروی کردکن با همه هنجی بتأكيد اما نو استاين ب تنها او مشروعي ك او يعني او بروجي كلقل كوريا دا حمانه اما لقل يو ان كان لقل ولاتاني ديكش هما هنجي من هي اون بروسي شي برفراوانه بلام اوي ك اما تركيز من لسري كردوا يعني اوي ك قصيده سردكين بديتي لام بروجي كلقل كوريا حمانه اگرنا لقل يو ان كان لقل يو اس اي دي لگر ناشنال سکول آف گورنمنتی بریتانی و زور مؤسساتی دیکی جایی که و امانش همه انجی بانه که همویان رولیان هی لپروسی پرپیدانی توانم روی کن لحکمتی علیمی کردستان ده بلام هیچیان پروژه استراتیجی نین یعن درمودان نین بقدر اوی که استال لگل کوریا و لرگی کوی که و انجام منده و که تا سال 2003 او پروژه که لگل او هاو هنجی که لگل کوریای باشور هی آیا دیگه لپروژه پرپیدانی مروی کوریای باشور چ پروژه چی دی کی پرپیدانی مروی له حرمی کوردستان هبوا یان هيا یان اویکه ام پروژه تاکه پروژه پرپیدانی مروی Yes, I would like to focus بله من دموید سرن جمله سر لبروی لا سال 2004 و پیوندی دو قولی لنیوان کوریای باشور و حرمی کوردستان دستیان پی کردوا ل 17 سال را بجدوش دا برای پیشونه که گوره من بینیوه لپیوندیکانی نوانیان دا
پرپیدانی توانا امرویکانیش نمونه که لسر او پیوندی دو خولیا که بهیزن چون که وکو پیشتر باسم کرد کیپان مونه کی باشه ایمال ده هاتوش ده بردان ده بین لکردنی او کاره بلام شکه اویه لگل گورین یارسه نیو دولتی لگل گورین مرجکان بو اوی لگل آرسه نیو دولتی که بمینی نوا پیویست لسر من که ام جور خزمت گزاریانه نوی بکین نوا و سردمیانه آن بکین لکردستان بو او مبستش حکومتی کوریای باشور روپه وکی انجام دا بو حلسنگاندنی کاری کیبا هر وحا برنامه مشق و راهنانکان من فراوانتر کرد بو اوی همو بوارنویکان بگره توا وکو بوارکان جنگا تکنولوژی زانیاری و با الکترونی کردنی کاروبار حکومت تندرستی و اوانی دیکش پیم وایا ام جورا پیکاوا کار کردن دو قولیا بردوام ده بیت تا استاش با بوچونی من انجامی پیکاوا کار کردن لروی پرپیدانی چوان امرو یکان و شتیکی باش بوا لیر دمی اوش بپرسم وکو پرسارگ لبرس چوی کوانجین او کاتی که بریار من دا او برنامه بکین لمیانی بدواداتونم با رولو ارچی برستان بدایبتی لحرمی کردستان اوام خوینده و کاته کلکم پی زیتون دابون حستان عرضی اوتان کردوه دلی کردی بپوشن دلی کردی تان هبه بلام لکم پی زیتون دستان نکوتوه دواتر پیم وابه چونتو لکوریای باشوره و دستان کوتوه دلی کردی اما چون بو امرو داوه اگر بو من باز بکی بله او بسرحاتی که زور سرن راکش لسالی 2004 بود و بوده لسالی 2005 یکمین جار بود کمن حاتم بو حرمی کردستان در روشلاتی نوراز یکم جار بود لجیانم دا او کاد بونه که دیپلوماسی هبو لو بونه دا جنابی مسعود بارزانی سردانی کمپکا مانی کرد واتا کمپی زیتون و جلی کردی لبر کرده بود منظور با جلانه سرسان بود دمویز که او جور جلی کردیم هبید بالام لبر اوی که کاتا کم بو دوخکه لحریمی کردستان لبار نبو زحمت بو که جلی کردی تایبت بخوم لیر درست کم بازده سال دوای اوا هاد موا کردستان بو اوی وکو کنسولی گشتی کار کم یکمین شد که کردم اوا بو که روشم دکانی برگدرویک بو اوی جلی کردی بو من بدوری دلم زور خوش بو که جلی کردیم هبو دوای اوش بو هر بونه که دیبلوماسی روشت با هم جلی کردیم لبرده کرد چون که جلی کردی و کدوری کوری خاکینو زور روی لکچونی ها بشیان ها با طیبتی شروال و بشی خوار اوی جلی کوری لشیوه در زور لیک دچنو وکو یکیش آسودن بولا برکردن بویا زور هست با آسودهی دکم که جلی کردی لبردکم بویا رنگ هرگیز خوش و ستایلی جلی کردی لجیانم دال بیر نکم ستایل آف دا جلی کردی فور مای لایف خوش حالین که دوازار جلی کردی تان دست که تو پاشی تانه بگمان اما اشناین با چالاچ یکانی برس کنسولی کوریای باشور که بطایبتی لشعر نوسین و شعری کردی بطایبتی زور چالاچی دیکه دگرم اولای برس دکتر عبدالرزاق اگر شتیگ هبه ایمن نمان گوتو به برستان وکو برای برگشتی پرپیدانی مرویی که دتوانم بلیم بایداخی راهناتان لحرمی کردستان گرتو اتدست ارکتان لسره بطایبتی لکرتی گشتی دا فرمون اگر شتک من ما پرسیم سپاس با جنابت براستی من یک نقطه زور گرنگ که من گرنگ آماجه پیوکم اویش اویا پروسه پرپیدانی مرویی لولاتان و لملتانی هاوشوی اما زور پس جوی خراوه لیره و من ضروره و پیویسته سپاسی کابینه یک لدوائی که کن و دو کابینه که استا لناوی دا چالاکی و کرده که این بکم هر ل سرویچی حکومت رزاد که اگه مسرور بارزانی حتی سروکاتی انجمنی وزیران وزیری پلاندانان بریکاری وزارت وزارتی دارای همو اولانانی که رولی سرچان هیا لبردوان بونی پروسی پرپیدانی مروی چون که براستی ام بابتا بابتی که اگر
بێت و پشتگیری و پاڵپشتی نەکرێت لەگەڵ لەدایک بوونی دەمرێت. لە کاتێکدا کە دنیا لە دنیای ئەمڕۆدا وڵاتانی پێشکەوتوو کە نمونەی کۆریای باشوورە یەکێک لە شانازیە گەورەکانیان بریتیە لە ئەو سەرچاوە مرۆیی کە ئەم مؤسسات و ئەم دەزگان و ئەم پێشکەوتنی بۆ دروستکردوون. هەر بۆیە لەوانەیە ئێستا کە بیسەران جویان لە ئێمە دەبێت بەشێکیان هەست بە بێتاقەتی بکەن لە گوێگرتن لەو بابەتانی کە ئێمە باسی دەکەین. بەڵام ئێستانە دوای چەندین ساڵی ئایندا خواتە من بدا دەزانن کە ئەوەی ئێمە ئەمڕۆ دروستی دەکەین و کودەڵێ بنیادی دەنین یان کودەڵێ دێڕوێنین بەرهەمەکەی ساڵانی ئایندا نەوەکانی ئایندا بە جۆرێک دەیچننەوە کە لە تەوقۆی ئێمە زۆر باڵاتر و گەورەترا. هەر بۆیە ئومێد دەکەم کە توانی بێتمان یان بتوانین ئەم پرۆسەیە بە جۆرێک درێژە پێ بدەین کە لە ئایندەدا هەم حکومەتی هەرمی کوردستان سەدبەرز بێت و هەم هاوڵاتی خۆشحاڵ بێت بەو خزمەتگوزاری و ئەو کوالەتی کە پێشکەشی دەکرێت لە ڕێگای بەرزکردنەوەی توانای ئەو فەرمانبرانەی کە ئەم خزمەتگوزاریانە لەسەر جەم سێکتەرەکان پێشکەش دەکەن. ئێمەش بە هەمان شێوە هیوادارین بیسەرانی ڕادیۆ ڕووداو بەم جۆرە دێینە کۆتایی ئەڵقی یەکەمی بەرنامەی پەرەپێدانی مرۆیی کە هەر یەک لە بەڕێزان چۆی کوانژین کۆنسوڵی گشتی کۆریای باشوور لەگەڵمان بوو لەگەڵ بەڕێز دکتۆر عەبدوڕەزاق بەڕێوەبەری گشتی پەرەپێدانی مرۆیی لە وەزارەتی پلاندانان. سوپاس بۆ هاوکارانم ڕێبین ڕەواندوزی و زانست سەلیم تا ئەڵقەیەکی دیکە هەر شاد بن.